ئاری، لەوانەیە ئەم پرسیارە لە لای زۆرمان دروست بێت، ئایا حەزمان بۆ نواندن هەیە، ئەوەی کە ڕۆژێک لە ڕۆژان بین بە ئەکتەر، یان ئێستا تەنانەت ئەگەر ئەمەشمان هەر لە خەیاڵا نەبووبێت، بیرمان لەوە کردبێتەوە بۆ نموونە حەز کەین جووڵە یان کۆمەڵێک وتە و قسەی ئەکتەرەکان لە فیلمێکا بۆ خۆمان دووبارەی کەینەوە، لاسایان بکەینەوە، تۆ تا ئێستا خۆت ڕووبەڕووی ئەم دۆخە بوویتەتەوە؟ بێگومان. هەر حەزیشم لە ئەکتەرییە. بەڕاست؟ من ئەمڕۆ بە تەواوەتی گوێ ئەگرم، ئەمەوێ تایبەتمەندییەکان بۆ خۆم وەرگرم، کەسبی کەم، بزانم چییە کە بمەوێ ببم بە ئەکتەر، تایبەتمەندییەکانم چی ئەبێ. وایە. خۆی کۆمەڵێک لانەیە پێداویستی لە هەموو کەسێکا بۆ ئەم بوارە پێویست بێت. ڕاستە. ئاری. هەندێک کەس هەیە ئەڵێ ئەڵێ لەوانەیە حەزەکە زۆر زۆر گرنگی هەبێ. هەندێک کەس هەیە لەوانەیە ئەڵێت ئەمە بەهرەیەکی خوادادی ئەبێت. هەر کەسەو لەوانەیە بە شێوازێک، هەندێک کەسیش لەوانەیە بڵێ خوێندنی ئاکادیمیکی ئەوێ. ئێمە هەندێکیش ئەمڕۆ. ئەڵێن جوانی و ناشرینیش. نەک ئەوەش تەنها ئەڵێن. جوانی، ناشرینیش. کە ناشرینیش ئێستا هەیە؟ زۆر ئەکتەری جیهانییە لە نێو فیلمەکانا وەکو face و دەموچاو سەیرێکی زۆر ناشرینە بەڵام وا ئەچێتە نێو ڕۆڵەکەوە زۆر زۆر جوانێکە تەنانەت ئەو بزانین ئەوەش با بڵێین تایبەتمەندیەکە. ڕواڵەتە بووە بە پوەنێک و بە خاڵێکی ئەرێنی بۆی. ڕاستە. جا ئێستا هەر بە قسەکەی ئاری ئەڕۆینە لای میوانەکەمان بۆی کە بزانین بۆ بوون بە ئەکتەر و نواندنێکی سەرکەوتوو پێویستمان بە چی هەیە قساکەین لەسەر ئەم بابەتە و ئەگەریش ئێوە حەزێکی لەم جۆرەتان هەیە چۆن ئەتوانن حەزەکەتان بگەیەنن بە بواری جێبەجێ بوون هەر بۆیە میواندارەتی بەڕێز مامۆستا ئالان هادیمان کردووە کە بەڕێزیان مامۆستای هونەرن لە پەیمانگای هونەرە جوانەکان مامۆستا ئالان سڵاوت لێبێت بەخێر بێی زۆر مامۆستا بەخێر ئالان. بێیت. زۆر زۆر سوپاس ڕۆژتان باش. ڕۆژی خۆشحاڵ بووم بەڕێزیشت جارێکی تر باش. لە بەرنامەیەکی تایبەت و لەگەڵ بەڕێزتانا لەسەر تەوەرێکی زۆر زۆر گرنگ قسە ئەکەین. سپاس. هیوادارم بتوانین دەست بخەینە سەر ئەو بابەتە زۆر زۆر گرنگانەی کە بە تایبەتی بۆ ئەم باسە زۆر زۆر گرنگە و خۆشحاڵ بووم جارێکی تر لەگەڵتانا بم. باش هەر لە سەر و سیمای ئێمەیا هیچ بەدیەکرێ ببین بە ئەکتەر؟ ئەم کارەی ئێمە بەشێک نیە لە نواندن؟ بەڵێ بە وشەیەک دەست پێ یەکەم، یەکێکە لە ڕستە زۆر زۆر گرنگەکانی دنیا کە لە بواری با بڵێین نواندنا وتراوە لەسەر زمانی یەکێک لە ئەو گەورە با بڵێین دیارە ئەوانەی کە لە بواری شانۆیا کاریان کردووە بە ناوی تۆرستۆف. ڕستەیەکی زۆر زۆر گرنگە من هەموو جارێ بۆ خوێندکارەکان بەم ڕستەیە دەست پێ ئەکەم ئەڵێت ئەگەر بمانەوێ نواندن بکەین ئەگەر بتەوێ بگەی بە نواندن کارێکی ئاسان نییە و لە هەمان کاتا گەر لێشم پرسنەوە ئەی ئاسانترین و ئەی گرانترین بەشی هونەر چییە هەڵدەم نواندن واتە هەم ئاسانە بۆ ئەوانەی کە پێیەگەن قورسە بۆ ئەوانەی کە پێی ناگەن. کەواتە ئەتوانم بڵێم بابەتەکە بکەین بە دوو قۆناغەوە. قۆناغێکیانەوەیە چۆن بتوانین بەرجەستەی بوون لە نواندنا چۆن دروست کەین، بەوەی کە گوایە کۆمەڵە خەڵکانێک هەیە لە ڕووی سروشتییەوە ژینگەکەی وای لێکات هەندێک جار کە تەئسیراتی لەسەر دروست کا بۆ ئەوەی کە بتوانێ بەبێ ئەوەی خوێندنێکی ئەکادیمی بخوێنێ کە ئەمەش قسەکردن و بابەتێکی گرنگە لەسەر مەسەلەی ئەکادیمی بوون ئایا بۆچی ئەکادیمی بوون گرنگە یاخود ئەوانەی کە بە خۆڕسک یان سروشتی ئەبنە نواندنکار ئەم ئەم قۆناغەیان چیە؟ خۆی لە ڕاستیا هونەری نواندن هونەرێکە لەگەڵ دروست بوونی بەشەرێت و گەردوونا دروست بووە. بێگومان. ئەم هونەرە کە دروست بووە بە با بڵێین بە پێی ڕۆژگارەکان دۆزراوەتەوە. ئەمە هەر با بڵێین ئەگەر وەکوو قۆناغ باسی بکەین لە قۆناغی یۆنانە کۆنەکانەوە کە کەشف بووە ئایا نواندن چیە ئەو کاتەی کە ئەگێڕێتەوە کاتێک کە ئەچێ بۆ قۆناغی ڕاوەشکار ئەچێ بۆ قۆناغێک تر ئێتەوە ئەیگێڕێتەوە بۆ کەسوکارەکەی یاخود ئەیگەڕێتەوە بۆ پاشاکەی ئەیگێڕێتەوە کە بە چی شێوازێک کاری کردووە و ئیشی کردووە، بە چی شێوازێک ڕاوی کردووە، ئەم قۆناغە هەستیار و گرنگە وردە وردە ئەبێتە جێگەی پرسیارکردن. کەسانێک دروست ئەبن، ئەم کەسانە وایان لێیە، ئەمە تەبعەن لە ڕووی مێژووییەوە کە باس ئەکرێ، وای لێیە کە ئیتر کەشف ئەبن بۆوانەی کە کۆمەڵێک چیرۆک ئەگێڕنەوە. لە ڕێی گێڕانەوە، یەکێکە لە چەمکە زۆر زۆر گرنگەکان. ئەم چەمکە گێڕانەوەیە هەندێ جار، بۆ نموونە ئەکتەر نییە، بەڵام کەسانێک هەیە کە ئێستا بەبێ ئەوەی کە بە ڕاستی ڕۆژێ لە ڕۆژان بە با بڵێین شێوازێکی ئەکادیمی ئیشی لەسەر کردبێ، کاتێک کە قسەیەک یاخود وتەیەک یاخود ڕستەیەکی زۆر زۆر ئاسان بۆ تۆ ئەگێڕێتەوە، ئەبێتە جێگەی نواندن. بێگومان. هەستی پێ ئەکەی کە زۆر زۆر متعەی لێ بینی. نوکتەیەکی زۆر زۆر خۆشە یان بابەتێکی زۆر زۆر هەستیارە یان بابەتێکی زۆر زۆر کورتە، هەستەکەی کاتێک ئەیبینی لە ڕێگەی ئیحساسی هەستی ئەجووڵێنێ. ئەمە قۆناغی قۆناغی هەستەکانە، چۆن هەستەکان ئەجووڵێنێ، چۆن بەپێی ئیحساس و با بڵێین دۆخەکانی دۆخەکانی ناو خۆیەوە ئیشی لەسەر ئەکرێ. بۆیە کاتێک کە ئێستا ئێمە دانیشتوین زۆر زۆر لەم بابەتانە هەیە نازانم هەندێک پێیان وایە کە ئەم جۆرە قسانە قسەیەکی تەقلیدیە ناتوانین با بڵین زۆر پشتی بێ بەسین بەڵام خۆی لە ڕاستیە ئەم دەقی ئەم ساتی کە من و تۆ تایە قساکەین جۆرێکە لە نواندن جۆرێکە لە قسەکردن بەوەی کە کاتێک کە سەحەرخان پرسیار لەسەر تۆ کە ئایا نواندن حەزێکە بۆ تۆ تۆ پێت باشە ئەڵی پێم خۆشە ببمە نواندنکار واتە ئێستا لە هەمان کاتا کە ئێستا ئێمە دانیشتوین لە حاڵەتی نواندنین واتە ئێمە نواندنەکەین نواندنەکە بەپێی قۆناغەکان ئەگۆڕێ، نواندن بەپێی شێوازەکان ئەگۆڕێ. ئایا بۆچی پێویستە؟ لە چی کاتێکا پێویستە؟ ئەمەش تەبعەن پرسیاری خۆی هەڵەگرێ، کۆمەڵێ پرسیاری تر ئەگرێتە ئەستۆی خۆی. زۆر باشە جا ئێستا بەدەر لەوەی کە ئێمە هەر یەکەمان لە ژیانی ڕۆژانەی خۆمان لەلانەی کۆمەڵێک نواندنمان هەبێ، بەڵام. بەڵام ئەو نواندنەی کە لەبەردەم کامێرا یان لەسەر stage ی شانۆیە ئەنجامەدرێت ئەوە پێویستی بە چی هەیە؟ ئێمە هەندێک لە کەسەکان ئەبینین هەست دەکەین ئەمە نواندنە واتا تەسەنوعیە نەچووەتە ناو ئەو ڕۆڵە و ئەو کارێکتەرەوە کە بۆیان داناوە ئەمە بۆ وا ئەکات دەست و پەنجەی کەسەکان قفڵەکات نایەڵێ وەک خۆی دەرکەوێت. دروستە خۆی قۆناغی ئەوەی کە باسی نواندنت کرد لە شانۆیە با بڵێین با بڵێین باسێکی تر لە ناو دراما و سینەمایە لە ڕاستیا خۆی ئێمە لە با بڵێین ئەکەین بە دوو بەشەوە بەشی شانەوەیە هونەری شانۆ با بڵێین هونەری شانۆکردن بە تایبەتی لەسەر stage هونەرێکی ڕاستەوخۆیە ڕاستەوخۆ هەست و ئیحساس ئەگوازێتەوە لە منی ئەکتەرەوە بۆ بۆ تۆی بینەر یا بۆ متەلەقی بەڵام کاتێک ئەڕۆیتەوە ناو دراما لە درامایا بڕەر هەیە پێی وترێ ئیست، ئیستێک هەیە، وەستانێک هەیە، ئەم ئیستە وا ئەکا کە ئەو ئیحساسە ئەبڕێ، بەڵام دواتر لێکەیرێتەوە، بەپێی تەکنیک لێکەیرێتەوە. بەڵام لەناو ئەم بابەتانەیا بە تایبەتی لە بەداخەوە کە لەناو با بڵێین هەرێمی کوردستانا و بە تایبەتی ناو عێراقا لەبەرئەوەی هەندێ جار ئەو موبالەغەیە کە باست کرد کە ئەبینرێ لەبەرئەوەی کە ئێمە خۆمان وەکو ئەکتەران بە تایبەتی لەناو سلێمانیا پەروەردەی دەستی شانۆین ئینجا چوینە بەردەم کەواتە جیاوازی هەیە مامۆستا. جیاوازیکی زۆری هەیە بۆ؟ چونکە ئەگەر تۆ ئامادە بکریتەوە لە دنیایە وایە ئامادە کرێتەوە بەشی سینەمای هەیە یاخود بەشی درامای هەیە دەیخوێنێ کە تۆ ئەم ئەکتەرە ئاماداکەی ئامادەیەکی بۆ بەردەم کامێرا بۆ بەردەم هەست وەرگرتنەکان بۆ بەردەم جوڵە و تەکنیکە شێواز و جیاوازەکانی بەردەم کامێرا بۆ ئەوەی کە لە شانۆ، بەڵام ئێمەومانان با بڵێین هەوڵمان ناوە بە پێی ئەو تەجاروبە گەورەی کە لە شانۆوە پێی هاتووین، بە شێوەیەکی ئەکادیمی پێی هاتووین، هەوڵمان ناوە خۆمان بدزینەوە لەوەی کە نواندنێکی تەسەنوع یاخود نواندنێ بکەین کە دوور بێ لەوەی کە لە شانۆ چی ڕووئەدا و لەوێ چی ڕووئەدا. بەڵام مامۆستا ئالان هەندێک لەو کەسانەی کە لە بواری با بڵێین سینەمایە زۆر زۆر سەرکەوتوو بوون ئەڵێن هەر لە شانۆوە دەستمان پێکردووە و شانۆ ئێمەی دروست کردووە. بەڵێ بێگومان ناڵێم شانۆ هونەرێکی با بڵێین تەجاروبێکی ئەزموونێکی گەورەی دنیاییە پێش هەموو شتێک پێش مەسەلەی با بڵێین بابەتی سینەمایەکان ناڵم دروستکردنی نواندن و هێزەکان لە شانۆوە دروست بووە زۆربەی ئەکتەرانی دنیاش فعلەن لە شانۆوە دروست بوون خوێندکاری بەشی شانۆ بوون هەندێکیان مامۆستاکانیان مامۆستای گەورەی شانۆ بوون بیرمەندی شانۆ بوون بۆیە لە شانۆوە هاتوونەتە ناو نامە بۆ لەبەرەوەی پێشتر تەجاروبێکی گەورەی شانۆیی لە ڕێگەی هەستەکانەوە، لە ڕێگەی جوڵەوە، لە ڕێگەی تەکنیکەوە شارەزایە، بۆیە کاتێک ئەچێتە بەردەم کامێرا زۆر بە ئاسانی ئەتوانێ act کا یا acting ەکەی بکا. ئەمە قۆناغێکی سەرەکیە و با بڵێین چەند قۆناغێکی تریش هەیە کە ئەیگەڕێنینەوە. یەکێ لەو بابەتانەوەیە کە چۆن ئیش لەسەرەوە ئەکەی کە ئەو بابەت و چیرۆکە زۆر زۆر گرنگانە چین کە تۆ خۆ لە خۆتا تیا دروست ئەکەی، با بڵێین تیا بەرجەستە ئەکەی لەگەڵ خۆتا. ئەوەیە کە هەندێ جار ئەم چیرۆکانە یا ئەم بابەتانە ئەبێتە خزمەت بۆ کارەکتەرەکە ئەبێتە خزمەت بۆ ئیشکردن لە ناو بەرجەستەکردنەکەیا بۆیە هەندێک جار لەبەرئەوەی کە نزیکە لە ناو سروشتمانەوە ئێمەش خۆشبەختانە ئەتوانم بڵێم کۆمەڵگەیەکین ئەم کۆمەڵگەیە ئێمە پڕە لە چیرۆک پڕ لە بابەتی جیاواز بۆیە هەندێک جار بۆ ئێمە ئاسانترە بێتەوە لەبەرئەوەی نزیکە لە معانات و لە هەستی خۆمانەوە باشە ئەمە زۆر زۆر هانمان باشە مامۆستا ئالان با باسی تایبەتمەندیەکان کەین ئەگەر بە نموونە هەندێک شی ڕوون کەینەوە بۆی بینەرانمان لێمان تێبگەن ڕەنگە ئێستا بە هەزارەها کەس هەبێت حەز بکات پەیمانگای هونەرە جوانەکان تەواو کا، بواری سینەما تەواو کا، بێتە نێو ئەم بوارەوە، کە ئەڵێین تەنها سینەما زۆر جار ئەوەیە کە بە vision ە و بینینە و خەڵک ئەیبینە لەبەر چاوە، ئەگینا خۆ ئەکتەر هەیە بەس خۆی یەکلایی کردۆتەوە بەس بۆ بواری شانۆ حەزی لێ نیە یەک پێم وابێ لەگەڵما هاوڕای پێی وایە لەگەڵ یەک فیلم و درامایا بەشداری نەکا ڕقی خۆیەتی ڕاستە هەندێک بۆچوونی خۆیەتی جوانی و ناشرینی چ کاریگەریی هەیە؟ باسی هەستیش ئەکەی یانی زۆر قسە لەسەر هەستەکەی بەڵێ. کەسێک هەستی ڕەق بێ دڵی ڕەق بێ ئەوەش بۆ بواری نواندن ئەبێت با با نمونەیەک ڕوون کەمەوە بە نمونەیەک هەیاڵە من لە ژیانما فرمێسک نایە بە چاوما کە بۆ نمونە زۆر جار دیمەنێک مەشهەدێک لە نێو درامایەکە لە نێو شانۆیەکە تەواو پێویستی بەوەیە ئەکتەرەکە بە قووڵ بگری بەڵام بۆی نایە دڵ ڕەقیش ئەبێت بە ئەکتەر یان ئەبێ دەورەکەی نزیک بێ لە لە دڵ ڕەقێکەکەی خۆی. بەڵێ خۆی لە ڕاستیا. پرسیارەکەم ڕوونە؟ ڕوونە خۆی لە ڕاستیا با بڵێین ئەتوانم با بڵێم وا قسە بکەین مەسەلەی بوون بە ئاکادیمی بوون پێش هەموو شتێ زانستە مەعریفەیە مەعریفەیەکی باش ئەوێت بۆ ئەوەی کە بتوانیت ئەگەر ڕۆڵەکان لە یەکتری جیا بکەیتەوە باش نییە بەڵام بەشێکی ئەزموون جیاکاتەوە ئەوانەی پێش ئێمە کە لە بواری ئەکادیمیان نەخوێندووە باش. هیچ پەیمانگایەکی هونەری نەبوو، ئەگەر هەشبووبێ بێ تەنها لە ئەو کاتە لە عێراق هەبووە لە خوارەوە لە بەغداد هەبووە نەیتوانیوە کار ئاسان نەبووە بۆی بۆی زروفی سیاسیەوە بۆی زروفی ئەوانەوە نەیتوانیوە بەڵام ئێستا یەکێکن لە ئەکتەرە باشەکان کە ئێستا لە دنیای سینەما و شانۆی کوردیە بێگومان. بەرجەستە بوون بەڕاستی ئەمە. ئەم هەستانەیە، ئەم دۆخەیە کە بۆ تۆ یەتە پێشەوە. هەندێکمان کارئاسانیش مان بۆ یەتە پێشەوە، چانسمان بۆ یەتە پێشەوە. بەشێکیشی پەیوەندی هەیە بەو لایەنەوە کە هەندێ جار با بڵێین کارئاسانییەکان ڕێگاکانیان بۆ ڕۆشنەکرێتەوە، کەسانێک هەیە دەستیان ئەگرن بۆی کە ڕێگاکان بۆ با بڵێین دەستنیشان کەن و بێنە پێشەوە. بەڵام یەکێک لە کاریگەریە زۆر زۆر گرنگەکان مەسەلەی هەست و یاخود ڕەقی یاخود جوانی و ناشرینی، بەڵێ جوانی یەکێکە لە چەمکە زۆر زۆر گرنگەکان بۆ بنیاتنانی نواندن یاخود بۆ بنیاتنانی دروستکردنی ئایا چ ئەکتەرێک بێ لە ناو دراما بێ چ ئەکتەرێ بێ لە ناو شانۆیا بێ یانی ئەمە جوانی خاڵێکی بەش ئەرێنییە؟ بەڵێ جوانی چەمکە گرنگەکانی ناو هەردوو دنیاکەیە تا جوانی هەست پێ نەکەی تا لە ناو جوانیا قوڵ نەبیتەوە تا جوانی لە ناو تا ڕۆ نەچێت نات درک ناکەی بە کۆمەڵێ بابەت بۆیە ئەمە کار ئاسانیت بۆ کا کە بۆی بتوانی ڕۆڵێکی ڕەق ببینی یاخود ڕۆڵێکی هەستان یان نەقب ناسک ببینی باش. بەڵام بەشێکیشی کاریگەری بۆ دروست ئەکات ئەزانی هەندێک لە با بڵێین دەرهێنەرەکان لەمەوە هەندێک کەس ئەناسنەوە یانی بەوەی دەرهێنەری شارەزا یاخود وردبین یاخود دنیابین با بڵێم دنیابین بەوە هەست دەکات ئایا بزانێ ئالان لە چی ڕۆڵێکا بەس بۆ منە بەرجەستە ئەبێ ئایا ئالان figure ی فۆڕمی چییە فۆڕمێکی ئەوەیە کە هادئە لەسەر خۆی ئارامە یاخود فۆڕمێکی ئەوەیە بەڵام ئێمە بۆ ئێمەمانان خۆمان زۆر جار ئەم ڕەقی و زبریە با بڵێین چی لێکەین تاقیەکەینەوە باشە بۆچی مامۆستا بۆی ئالان خۆمان وا هەیە دووبارە نەکەینەوە. کە بۆ نموونە بڵێن ئەمە face ی بۆ ئەم بوارە گونجاوە هەر بۆیە یەکسەر ئەبێ لەم بوارەیا بێت بۆ نموونە کەسێک هەیە لە کۆمێدیا لانەیە سەرکەوتوو بێ ئەبێ بەوەوە دەق بکرێ یان نا ئەبێ بوارەکانی تریش تاقی بکاتەوە؟ خۆی تاقیکردنەوەیە ئەمانە تەجاروبە ناڵێم تاقیکردنەوەیە هەندێک لەوانە لە دنیایە ئەکتەرە باشەکانی دنیا بە چەند سێو بۆیان دروست بووە کە یەکێک بوون لە figure ە زۆر زۆر بەڕاست ئەتوانم بڵێم ناشرینەکان بوون بۆچی لەبەرئەوەی کە نەیتوانیوە ئەتوانم بڵێم لە هەندێک شوێنا بۆی بواری بۆ نەڕەخساوە بەڵام ئێستا یەکێکە لە ئەکتەرە زۆر زۆر جوان و دیارەکان لە بواری ئەکتینەوە و ئەتوانم بڵێم دەرهێنەرەکانی دنیا شەڕی لەسەر ئەکەن بۆی لەناو فیلمەکانیان ڕاست. حزوری هەبێت و کاری وەڵا هەبێت و نمونەی ئیشی زۆر لەسەر هەبێت. زەقیش ئەلپاچینۆیە خۆ بەشێکی هەموو لەوە بووە ڕاست. ئەو نمونەیەش ئەوە لە شانۆوە دروست بووە هەی لە شانۆوە بێگومان هاتووە لە شانۆشەوە. خوێندنی شانۆشی با بڵێین بۆ بڵێین با بڵێین بۆ بابەتەکەمان کە دەوڵەمەندتر بێ خاتوون یانی ئەمانە تەجاروبن بۆ نمونە هەندێ جار ئێم ناڵێم ئێمەمانان چونکە لەبەرئەوەی کە بڵێین هەندێ جار با بڵێین لایەنی مەعریفیەکەی و زانستیەکەی و کە ئەکادیمی خوێندومانە خۆمان ئەچین بۆ تاقیکردنەوە یا حەزەکەین خۆمان ئەو تاقیکەینەوە بۆی بڕۆین شتی گرنگتر تاقیکەینەوە بۆی هەر جارێ بە شێوازێک دەرکەوین ڕۆڵێکمان با کۆمیدیا بێ ڕۆڵێکمان با تراجیدیا بێت ڕۆڵێکمان بە شێوازێکی تر بێ ڕۆڵێکمان بە شێوازی تر بێ هەرچەندیش ئەمەیان هەندێک جاریش لەوانەیە ئەم بوێریە بێت لە دەرهێنەرەکانی ئێمەیا بێت یان ئەو کەسانەی کە بەڵێ هەڵبژاردنی ئەکتەرەکان لە بەڵێ ئەستۆ ئەگرن. ناڵێم دنیابینینی دەرهێنەر زۆر زۆر گرنگە لەم جۆرە کاتانەیا بۆی هەڵسانگاندن بکا بۆ ڕۆڵی یان بۆ face ی ئەکتەرەکان خۆشبەختانەش هەندێک لە دەرهێنەرەکان ئەو هەستیان بۆ دروست بووە یان ئەو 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 جوانیان بۆ دروست بووە کە ئەزانێت کێ لە کوێ بەکارێنێ هەندێکشیان نەخێر هەندێ جار لە ڕێگەی تەمارین کردنەوە یا ڕێگەی پڕۆڤەکردنێکی زۆرەوە ئەیگەیەنێ بەوەی کە ئەکتەرەکە خۆی هەندێک جار ئەکتەر خۆی داواکا ئەڵێ من نامەوێ ڕۆڵی کەس کارەکتەرێکی جابی ببینم یان سلبی ببینم یا ئەمەوێ بەردەوام بەو ڕۆڵە ناسراوم بەس خۆی لە ڕاستیا بۆی ئەکتەر خۆی دووبارە نەکاتەوە پێویست دەکات ئەو یارییە بکات. ئەوە جۆرێک نییە لە ترس؟ یانی خۆی سەرکەوتنی ئەکتەر لەوە نییە هەموو دەورەکان تاقی بەڵێ کاتەوە؟ قۆناغێکیان ترسە، قۆناغێکیان ترسە لەوەی کە نایەوێت هەندێک شت تاقی کاتەوە، قۆناغێکیان جورئەتە. تەکنیک هەیە ئەو ترسە تەکنیکە، بڕەوێنێتەوە؟ بەڵێ تەکنیک هەیە بۆ ئەوەی کە ئەو ترسە بڕەوێنێتەوە، ئەویش لەوەیە بۆچی هەندێک جار ئەو تەکنیکە لانە لە ڕێگەی دنیابینینی دەرهێنەرەوە کە دنیات بۆ دروست ئەکا، کە کاراکتەرەکەت بۆ ڕوون ئەکاتەوە، کە ئەجوایی با بڵێن سروشتی کاراکتەرەکەت بۆ ڕوونەکاتەوە و ئەکتەری بەتوانا و ئەکتەری با بڵێین زیرەک لەو جۆرە کاتانەیا دەرەکەوێ یا خالق با بڵێین بە با بڵێین با بڵێن بڵێن خالق دروستکەر ئەوەیە کە خۆی ئەبێ بە دوای ئەو تەکنیکەیا بگەڕێ خۆی و بە وردی بگەڕێ بۆی بتوانێ خۆی دووبارە نەکاتەوە. ئەکادیمیا ئەوە دروست دەکات با لێرەوە باسی ئەکادیمیا باسی ئەکادیمیاش بکەین. باشە ئەکادیمیا بەڵێ ئەکادیمیا قۆناغێکی زۆر زۆر گرنگە ئەویش ئەوەیە کە ئەتوانم بڵێم بەڕێ بە مەدروسی بە بە دراست ئەتگەیەنێ بە کۆمەڵێ بابەت. وات لێکا پێش هەموو شتێک مەعریفەیەک زانستێکی باشت بۆ دروست کا لە ڕووی تەکنیکەکانەوە چونکە ڕێگە ڕۆشنەوە با بڵێین ڕێگەت بۆ ڕۆشن ئەکاتەوە بۆی کە بتوانی کۆمەڵێک شت کە لە پێشتر هەستت پێ نەکردووە یاخود دەستکاری هەستەکانت دەکا ئەزانی لە نواندنا ئێمە ئێستا بۆ من لەو خوێندن لەناو پەیمانگای هونەرە جوانەکانە یەکێک لە میتۆدە هەرە گرنگەکانمان کۆستانتین ستانسافسکیمان هەیە کە دوابەدوا قسەی لەسەر هەست و جوڵە و تەکنیک کردووە بە چەند بەشێکی زۆر زۆر گرنگ کە ئەتوانم بڵێم ئەوە ئەکادیمی بوونەکەی تۆ سەرەخات بۆ یانی یەکێک لەو شتانەی کە باس بۆت باس دەکات کە یەکێکە لەوانەی کە ڕۆژانە خۆمان بەرمانەکەوێ بۆ نموونە سۆزەبەیرەوەریمان هەیە. چۆن بیرەوەریت جوڵێنیت بۆ نمونە ئەمە چۆن تەکنیک ئەمە چۆن چۆن ئەکتەر پێناگەیەنێ لە کاتێک ئەگەر ئەکتەر ئەم نمونەی کە من ئێستا باسیەکەم بیوروژێنێ لە ناو خۆیا هەستی پێ بکا چییە سۆزە بیرەوەری چۆن چ حاڵەتێکی بۆ دروستەکە ئەوەیە کە بۆ نمونە من ئێستا لەگەڵ ئێوەیام تۆ ڕۆژێک لە ڕۆژان منت بەدی کردووە لە شوێنێکی تر بۆنێکم لە خۆم داوە ئەو بۆنە ئەتگەڕێنێتەوە بۆ ساتێ لە ساتەکان کە تۆ ئەم بۆنەت هەست پێ کردووە لە شوێنێکی تر ڕاستەوخۆ بیری تۆ چێتەوە بۆ شوێنە کەواتە چیەکە ئەمە چیەکە ئەمە وا لەکە کە تۆ هزری تۆ بیری تۆ با بڵێن سۆزە بیرەوەریتی بجوڵێنێ بۆی کە تۆ بتانی زیاتر بە دوای مەودای کارەکتەرەکە تا بگۆڕی ئەمە و ئەم بەشە و چەند بەشێکی تریشی تایە بەم زمان وڵە خەیاڵ و خەیاڵاندن چۆن ئەکتەر ئیش لەسەر خەیاڵ و خەیاڵاندنەکە کە ئەمە بەشێکی زۆر زۆر سەرەکییە هەندێک جار دۆزینەوەی ئەکادیمی بوون واولەکە دۆزینەوەی کارەکتەر لە ڕێگەی خەیاڵاندنەوەیە چۆن خەیاڵاندنەکەی ئەم خەیاڵاندنە چی تەکنیکێکی بۆ دروستەکە هەندێکیان لە ڕێگ یەکێک لە جەستە با بڵین زۆر زۆر تایبەتەکانی جەستە و دەنگە دیسانەوە ئەمانە تەکنیکن چۆن جەستە و دەنگە پەروەردەکەی چۆن بەردەوامی من پرۆڤاکەم بۆی دەنگ و جەستەم ئامادە بێت ئێمەش تەکنیکە بەڵام هەندێک لە ئەکتەرەکانی تر کە با بڵین بە شێوازی لە شێوازەکان کە لە بواری هاویانی کردووە هەست ناکەی پەرەی یاوە بە دەنگی جەستەی جەستەیەکی ناشرینی هەیە وانە ئەمانە کۆمەڵی تایبەتمەندین کە بێ ئەکتەر بیدۆزێتەوە ئەکتەر ئەکادیمەکان ئیش زۆر لەسەرم فۆرماکەن ئەنێ فۆرمیان بمێنێتەوە ئەنێ جوانیان بەردەوام بمێنێتەوە ئەیانەوێ ڕەشاقەتیان بمێنێتەوە چونکە بۆ؟ چونکە هەندێ جار تۆ ئەکتەری ئەکادیمی بووکان خوا ئەمە تایبەتمەندییە یانی دەبێ خۆت بیپارێزی. ڕۆشنبیریتیشیان تیا دروستەکا. بەڵێ ناڵێم یەکێکە لە گرنگترین بابەتەکان مەعریفەیە زانستە ئینجا مە مەسەلەی دنیا بینینە کە بۆت ئەکاتەوە ئەخوێنیتەوە تۆ بەردەوام ئەبێ بخوێنیتەوە بەردەوام ئەبێ ئاگاو لە دنیا بێت بەردەوام ئەبێ ئاگاو لە گۆڕانکاریە گرنگەکانی دنیا بێ باشە هاوشێوەی ئەمانە تایبەتمەندین پیشەکانی ئەکادیمی بوونە. تریش مامۆستا ئالان هاوشێوەی پیشەکانی تریش بۆ نمونە لە بواری بۆ نمونە هونەرمەندی گۆرانی بێژ ئەڵێم سەرسامم بە بۆ نمونە مامۆستا حەسەن زیرەک یانی ئەگەر پرسیاری لێ کرد چەنەها جار بووە بەڵێ. بۆ ئەکتینیش وایە ئاساییە سەرسام بی بە ئەکتەرێکی زۆر بەڵێ. ئاستی باڵا شتی وا بەڵێ هەیە بەڵێ. ئەتوانی سوودی لێ وەربگری شوێن بێگومان. پێی ڕێنمایەکانی ئەو بڕۆی؟ بێگومان ئێمە پێشتر مامۆستاکانمان کاریان لەسەر ئێمە کردووە کەشفی هەستیەکانی ئێمەیان کردووە با بڵێم کەشفی جوانی و کەشفی ئاکتی ئێمەیان کردووە تۆ لەژێر تەئسیراتا بووی بەڵام ئەوە گرنگە یاخود بۆ ئەکتەری خالق بۆ ئەوەی کە خۆت بنیات بنی خۆت دروست کەیتەوە و خۆت دووبارە نەکەیتەوە زۆر تاکید مەسەر ئەو بابەتە کردەوە ئەوەیە کە تە تەنیا چیەکەی تەنیا لە ئاستە زانستیەکەیەوە شتی لێ وەرەگری بەڵام لە قۆناغی لاسایی کردنەوە هیتە دەرەوە بۆی بچیتە ژێر کاریگەری کەسێکەوە کە لاسایی بکەیتەوە ئەمەشمان هەن هەنێک جاری هەشمان بووە ئەم جۆری لاسایی کردنەوەش ئەکتەری تری دروست کردووە هەشمان بووە ئەکتەرمان هەیە کە لە دۆخە کۆنەکانا بووە بە تازەکانیشەوە لەژێر تەئسیراتی هونەرمەندێکی کۆنمانە لە بواری دراما و چ شانۆیا تەئسیری تێ کردو هێناوێتی بەڵام ئێستا چی کردووە ئێستا خۆی خۆی بنیات ناوە ئێستا خۆی نەبووە بە قابیلێکی گەورەی قاڵب هەیە پێوەی خۆی نەبووە بە بگرێت قاڵب پێوە نەبووە ئا. هەشە قاڵبە ئەمە پێوتری ئەکتەری کڵێشەدار ئەمە ئەکرێت بە بەو شێوە ئەکادیمیە خۆی ڕزگار کا لەو کڵێشەداریە. باشە جا ئێستا جەنابت وەک کەسێک کە هەر لە بواری نواندنا بۆ خۆت بە کرداری ئەزموونت هەیە لات وایە کە مامۆستا ئالان بۆ ئەوەی کە تۆ بتوانیت ڕۆڵێک بە باشی بیگێڕیت و نواندنی بۆ ئەنجام بەیت پێویست دەکات تا چەندێک پڕۆڤەی بەدەر لە کاتی وێنەگرتنەکەی بۆ بکەیت ئایا بۆ نمونە ئەگەر تۆ خۆت کارەکتەرێکت پێ بسپێرن وا هەیە چەند ڕۆژ بەر لەوە لە ماڵەوە خۆت هەر دابنیشیت سەرقاڵی پرۆڤەکردن بی بەتایبەت هەندێک دیمەنمان هەیە گریانی تیایە قیژە و توڕەبوونی تیایە ئەمانە یەعنی ئەبێ تۆ لەو کاتەیا بۆت بێ ئەمە پێشوەختە پرۆڤەکردن واتەکات کە لەو کاتەیا ئەوەندەی تر یارمەتی دەرت بێ. بێگومان بێگومان ناڵێم یەکێک لە کردارە زۆر زۆر سەرەکیەکانی ئەکتەر خۆ ئامادەکردنێتی یاخود خۆ بەرجەستەکردنێتی بۆ ئەوەی پێش ئەوەی بڕاتە بەردەم کامێرا یاخود بڕا بۆ منە هونەری شانۆ بەلایەنی کەمەوە تۆ چەند مانگە پرۆڤاکەی هەموو ڕۆژێ تۆ ئەم هەستە دووباراکەیتەوە واتە ینی خۆ ئامادەکردن خۆ پرۆڤەکردن باڵم پرۆڤەی با بڵێم بەرجەستەکردنی کردارەکە بۆیە ئەمە قۆناغێکی زۆر زۆر گرنگە بۆ ئێم بۆ نمونە من زۆر جاران بۆ خۆم تا ئێستاش کە با بڵێن ڕۆڵێک وەرەگرم بەڵێ لە ماڵەوە خۆ ئامادەکردنی بۆکەی پرۆڤەکردنی بەردەوامی بۆکەی هەندێ جار پێشوەختەش من خۆم ئاماداکەم بۆ ڕۆڵی بۆ فرمێسکەکە بۆ پێکەنینەکە ئەگەڕی. فرمێسک ئێستا کۆمەڵێک تەکنیکی نوێ هاتووە بۆ نموونە فرمێسکی دەستکردمان هەیە کۆمەڵێک تەکنیکی ئاوا کە پێشکەوتن وای کردووە لانێ بوارەکە فێڵی ئاسانتر هونەری. بکاتەوە ئەمانە تا چەند بەڕاستی یارمەتیدەر بووە یان هەر ئەو حاڵەتە کۆن و کلاسیکەکە جوانتر پەیامەکە ئەگەیەنێ وا ئەکات تۆ زیاتر تێکەڵ بە ئەو ڕۆڵە بیت؟ ڕاستە من خۆم خۆشبەختانە پێویستم پێی نییە زۆر زۆر ئامادەیە دایمە لەبەرئەوەی ناڵێم پەروەردەم کردووە. ئەبێ هەستەکان پەروەردە بکەیت. باش. بۆ ئەو گەڕانەوەش پێویستت بە سۆزە بیرەوەری هەندێ جار پێویستت بە ئیحساسێک هەیە بۆی بیهێنیتەوە بۆی بیکەی بە فرمێسک. مەرج نیە جاری وایە تۆ ئەو ڕۆڵە ئەو شوێنە لەو شوێنەیە کە گریانەکەت بۆ دروست کا ئەتوانی بە هۆی ڕووداوێکەوە ئەو فرمێسکە بۆ خۆ دروست کەی. بۆ ئەمەش ڕووداوەکە بە ئەگریت تەکنیکە. بەڵام ئەکتینەکە شتێکی ترە. ئاکتینەکە شتێکی ترە. باش. ئەمەش بە تەکنیکە تەبعەن. ئەوەش کارێک بوو ئەتوانم بڵێم چەند محازەرەیەکی لەسەر بابەتە هەیە کە چۆن ئەو تەکنیکە بێگومان. و فرمێسکە دروستەکەی بۆ خۆت چۆن خۆت ئەخەیتەوە دۆخەوە. بەڵام لە هەمان کاتا بەڵێ بێگومان یەکێکە لە کردارە هەرە سەرەکیەک و قۆناغە هەرە سەرەکیەکان ئەوەیە کە ئەبێ خۆت بە تەواوەتی بۆ ئامادە بکەی بۆی ئەم ڕاستگۆیە پیشان بەی کە لە دەرەوە ئەبینرێتەوە ئەم تەکنیکانەش کە ئێستا هاتووە مەسەلەی فرمێسک دروست کردن یا هەندێ جار بەکێرهێنانی هەندێ بابەتی سروشتی کە لە شیانە هەیە جاران پێش ئەوە وەخت پیاز پاک کردن پیاز و پاک بۆ کردن گریان و لەم بابەتانە ئەوە هەبووە هەندێ جار ئەو دۆخەی دروست کردووە ئەمە بۆ بۆ تەنانەت بۆ کە هەندێ جار بۆ خۆی ناتوانێ ئیحساس فرمێسکەکە بێتە دەرەوە یان ڕەنگە هەندێک لە لە کۆمەڵە شتا کەسەکان بۆ دروست بێت. فرمێسکیان کەمە لە کاتی گریانا ئەوە تەنانەت. دڵڕەقە بوو کە من بەڵێ باسم کرد. نا بەڵێ هەر ئاری بە سروشت ئا وان هەندێک لە ڕاستە. کەسەکان هەیە دڵیشی سروشتیان نەرمە بەڵێ بەڵام بەڵێ فرمێسکی کەمە. فرمێسکی کەمە نایەت با وەڵا ئەمە کۆمەڵێ بابەتە وەلێ ئێستا خۆشبەختانە بە یەک قەترە کۆمەڵێ شت بۆ دروست بووە ئەتوانم بڵێم لەوانەیە جارێ وایە چەند سەعاتێک فرمێسک بە چاوەکانتا چاوەکانت دێتە خوارەوە بەڵام ئەتوانم بڵێم ئەگەر ئەمە سروشتی بێت هەر واشە بەڕاستی ئەتوانم بڵێم نواندنەکە ڕاستەقینەتر هەستەکان ڕاستەقینەتر دێتە دەرەوە بۆ پەیامەکە ئەکتەر. کەی جوانترەکە. نواندنی ئێمە یانی بەس ڕەنگە ڕەخنەی زۆر بینەر بێت ناڵێم ڕەخنەگری جدی ئەوەیان جیایە ڕەنگە ئەو زیاتر ئەوەنەی ڕەخنە لە ناوەڕۆکە گرێ ڕەخنە لە ئەکتینەکە نەگرێت کەی نواندنی ئێمە لە جۆرێک لە تەسەنوع دەرەچێ ئەچێتەوە بوارە سروشتیەکەی یانی بۆ نمونە کەی بواری شانۆ و درامای ئێمە وای لێیەت ئەگەر کوڕ و کچێک پێویست کا باوەشێک بە یەکا بکەن پێویستە کا بیکەن لە دوورەوە ڕانەکەن و بگەن بە یەک بوەستن یانی ئەم بەرکەوتنانەش یەکێک نیە لە نەنگیەکانی بواری نواندن نەنگی تر هەیە گرفتی تر هەیە ڕێگری تر هەیە لە بواری نواندن لە هەرێمی کوردستانا. بەڵێ کوڕان و کچانی ئێمە چەند تێگەیشتوون لەو باشە نەنگیانە؟ باشە ئەویش دیسان بە دوو قۆناغ باسی ئەکەین یەکێکیان لەوانەی کە زۆر گرنگە ئەتوانم بڵێم با بە نموونە بهێنینەوە وڵاتەکانی دراوسێمان بە باش. تایبەتی با بڵێین دراما ئێرانیەکان تەچی تیا نییە لەمسی تیا نییە بەڵام بەس ئەیگەیەنێ بە شتێکی تر. بەڵام هەستەکەت وا بۆ گوازێتەوە هەست بەو باوشە و ئیحساسە ئەکەی کە بەرێکەوێ. هەست بەو لەمسە ئەکەوی کە پێویستی بە خۆشەویستی هەیە. نموونەمەشمان زۆرە. بێگومان. درامای زۆر زۆر گرنگیشمان هەبووە کە ئەزموون. بەڵام کاتێ ئەگەڕێتەوە بۆ ناو کۆمەڵگەیەکی کوردی کە کلتوورەکەت یا بابەتەکەت، خۆ ئەوش کلتوورە ڕێگە نایە زانی؟ ڕێگە نایە چونکە بۆ ئەوش لە بواری سیاسیەکەیەوە با بڵێین لە بواری کۆمەڵە بابەتی ترەوە ڕێگەت پێ نایە کۆمەڵە شتێ بیکەی ئەسڵەن حەسریشی کردووی دەستی بەسەر شاگردووی. واتە ئێمە پێودانگی کۆمەڵایەتیمان هەیە تا ئێستا. بەڵێ بێگومان ئەم بابەتەمان هەیە ناو کۆمەڵگاکەیا بەڵام ئەو لەوێ هانەدرێ دەستخۆشی لێکرێ لێرە هاندانەکەشی نییە زانی لێرە تا ئێستا توانجە. ئەو توانجەکەت ئەوەندەی خەریکی توانجین ئەوەندەی خەریکی ئەوەین کە یەکتری ئەشکێنین و سەرکەوتنەکانی من یان سەرکەوتنەکانی تۆ بەدی ناکا، پێی خۆشە جارێ بچێت لە ناو بابەتی کۆمەڵ بابەتی کۆمەڵایەتیت بوروژێنێ بە قەدەوی دەستخۆشیت لێ بکا، ئەمە وا لێکا کە ئەکتەر خاتە دواوە. ئەم بەشە بەشە ئەکتەر لە دواوە. هەندێ جار ئەم قسەیەشمان کردووە لێرە بۆ وڵاتی دراوسێکانمان لێرەوە ئەنووسین پیرۆزە یادی لە دایک بوونت بەڵام پێمان ناتوانین بە ئەکتەرێکی خۆمان بە گەورەی بنووسین لە دایک بوونت پیرۆز بێ ئەمە بەشێکی سەرەکی لە ناوی کۆمەڵگەیەوە کە ئەکتەرە وەستێنێ نەتوانێت ئەو ئیحساسە بگوازێتەوە ئەمە لایەنێکیان لایەنی دووەمیان بابەتی ئەوەی کە باست کرد ئەوەیە کە ئایا باوشێک یاخود با بڵێین تەچێک یان نزیکبوونەوەیەک ئەوە دروستەکات هەندێک جار مەرجیش نییە ئەکتەر با بڵێین ئەتوانێت لە ڕێگەی چاو لە ڕێگەی نیگاکانەوە بتوانێت ئەو ئیحساسە دروست کا ئەو هەستە دروست کا بەڵام ناڵێم ئەو قوڵبوونەوە زۆر گرنگەمان تیا بەرجەستە نەبوو تا ئێستا کە زۆر زۆر قوڵ بینەوە چۆن بتوانین ئەگەر تەچیش نەکەین لە ڕێگەی هەست و چاوەکانمانەوە ئەو هەستە ئەو ئیحساسە بگەینین ها من زۆر لەسەر هەست و ئیحساس قسە ئەکەم ئەگەر متابەعەتان کردبێ چونکە ئەوە بەشێکی زۆر زۆر گرنگە لە ئەکتەرا هەبێ کە کە بەردەوام لە نواندنەکەت بۆ باڵاکە، نواندنەکەت تا بۆ نەبێ ئەو جوانەکاتەوە، پەیوەندیە دروست ئەو نابێت. پەیوەندیە دروست نابێ. بەڵام هەندێکی تریشیان ئەوەیە کە ئەم پێداونگە با بڵێین با بڵێین ئەو بەربەستە کۆمەڵ کۆمەڵایەتیانە وای لە تۆ کردووە کە گرێ ناتوانی بە ئارەزووی خۆت کۆمەڵێ بابەت هەیە لە بەڵێن باش. تەچێ دەستگرتنەکەیەن هەست بە شەرمەکەی تا ئێستا ئەو شەرمە ناتۆتە دەرەوە بەڵام بەڵام ئەم چەند ماوەیە بە تایبەتی لەم ساڵ و ساڵی ڕابردوو بەداخەوە قۆناغی نەخۆشیە کە بەسەرمانە هات ئەتوانم بڵێم قۆناغێکی زۆر زۆر باش بوو بۆ ئەوەی کە ئەکتین لە ڕووی ئەکتینەوە بە تایبەتی تەکنیک و وروژاندنی ئەکتینەوە ئێمە زۆر بە باشی بینە پێشەوە نمونەی چەند فیلمێکمان هەیە. و نمونەی چەند درامایەکشمان هەیە هەوڵێکی زۆر زۆر باشی تیا دراوە ئەتوانم بڵێم ئەمانە زۆر باشن لە ئێستایا کە کۆمەڵێک لە شتی بابەتی کۆمەڵگای خستۆتە ئەو لاوە نەک ئەوەی کە با بڵێین فەرامۆشی کەین بەڵکو بڵێین ئێمەش وەکو ئەکتەرانی دنیا بەشێکە لە نواندن بەشێکە لە گواستنەوەی هەست بۆ بەرامبەرت. هەندێ جار خۆی بینەری کوردی خۆی ئەو ڕەخنەیەمان لێگرێ ئەڵێ بۆچی ئەو ئیحساسەتان وان وا گوازنەوە کەی خۆشەویستی وا کرێ خۆیان خۆشیان ڕەخنەمان لێگرن زۆر جار ئەو کەی خۆشەویستی وا کرێ بۆ خۆشەویستی واکەن چۆن خۆشەویستی وا کرێ ئەبوایە باوەشێکت پیا بکردایە ئەبوایە دەستت بگرتایە کەچی ئەگەر پرسیار لە خۆی بکەیتەوە بڵێی ئەی باشە توان دەستی بگرم ئەڵێ نا بۆت نیە دەستی بگری. یەعنی ئێمە تەنیا ڕەخنەکان بەداخەوە وێرانکەر زیاتر زۆر وێرانکەرە تاکو پاڵپشتی ناتوانێ هانت پەیوەندیدار. با ناتوانێ دروستت کا باش. ئەمەشمان ئەم قسانەشمان با دوایی وای لێ نێتەوە بڵێین هانمان بەن با تەچ بکەین یان ئەو ئەو جۆرە بابەتەکەین ئەمە با بڵێین بەرکەوتەی فلمەکەیە چیرۆکەکە هەندێ جار پێویستە چیرۆکەکە کار بڕیارە بکات بەڵام بەرکەوتنیشە. ئەگینا لە دنیاشا وا بووە هەندێ جار هەندێ فلمەکان هەبووە لە دوورەوە ئیحساسەکە گوازراوەتەوە باش. بەڵام ئایا ئەم ئیحساسە پەروەرداکەین ئەم هەستە پەروەردا بێ ئومێدەوارم. مامۆستا ئالان ئێستا دەستەکانت سەرقاڵی خۆش بێت. چیە؟ وەکو دواین پرسیار پرسیارمان زۆر ماوە بەڵام با بزانین سەرقاڵی چیشە لێرەوە کاری هونەریت بزانین. زۆر باشە ئێستا خۆشبەختانە ئەم جارەیان وەکو کاری ئەکتین نا ئێستا کارێکمان هەیە شانۆیی زەلکاو نووسینی مەکسیم گۆرکی دەرهێنانی مامۆستا کامەران ڕەوف منیش وەکو یاریدەری دەرهێنەر کە ئێستاش نمایشەکرێ ئێستا بەڵێ ئەوە ماوەی دوو ڕۆژە نمایشەکەین لە هۆڵی ڕۆشنبیری کاژمێر شەشی ئێواران هەر لە کوردساتی بەڕێزەوە کە کارتان بۆ کردین سوپاستان ئەکەین ئێستا ئەمە دوایین پڕۆژەم بوو کە وەکو یاریدەری دەرهێنەر لەگەڵ مامۆستا کامەرانا کارمان کردووە ئێمە تا 36 با بڵێین بەردەوامە بین ئومێدەوارم کە ئێوەش بتوانن لە خزمەتانا بین بێنەوێ و بینەرانی بەڕێزیش ئەوەی نەیبینیوە بێ لەو کارە و شاکارە گەورەی دنیا ببینێ. دوو کاری تریش بەڕاستی بەڕێوەیە، هەم وەکو کارێکی شانۆیی کە ماوەیەکی زۆرە بەڕاستی بەهۆی کاری دراماکانەوە من ئەتوانم بڵێم سێ ساڵێکە بێ وەستاوم لە کاری شانۆیی، کاری دراما و فیلم هەبووە و درامایەکیش هەیە بەڵام جارێ ناتوانین ناوی بڵێین بۆ ئەوەی کە ئیشاڵا لە ئایندەیا ئەو کارە درامەیەش بچێتە ناو ئەوە دوو پڕۆژەی ئایندەمە.